کوڕە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر ناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی. ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتن هەرچەندە ڕێگاکان پرکۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هەوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی منم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە ناسیون منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیمدا دوور ماکەوە هەموو پێکەوە گۆئابینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەست بم لە ژیانە. سباستیان! بوەستە خەتای تۆ بوو بوەستە. ئەی خوایەوە چییە؟ ڕزگاری کەن. ئایا تۆ باشی؟ تکایە کەمێ خۆڕاگر باشە سەگەکە پەلەماری منی دات خەریک بوو بمخوات. لەوانەیە تۆ دزەکەبی وەرە. نا نا من دز نیم من دز نیم ئەوە سەگە دزەکەیە. ڕاست ئێستاکە دەیکوژین. لێرەوە. ئای! وای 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 وای. من بەرگەی ئەوە ناگرم بەرگەی کارەکانی سێبەستیان ناگرم. ئەم جارەیان هەرگیز لێ خۆش نابوو. ئاه ئاه بەخوا شوێنێکی زۆر زۆر ناخۆشە ها ڤیکتۆری ئەم خوێم بدێ. ئۆی ئەوە تۆی جارێکی تر سێبستیان. باپیرە سیزار منی ناردووە تۆ بۆ هەرگیز نەدەبوو ئێرە. جارێکی تر بەم بەرمیلە بهاتبایت بەڵام ئاخ ها ئێستا کە من چی بکەم من چی بکەم من چی بکەم ڤیکتۆری. سەیرکە چیت پێڵێم یەکەم جار ئەمە لە پشتت بکە. ئەوە ئەوان گەیشتن بۆ ئێرە. لێرە چاوەڕێ بکە. خێراکە ئەو شیرینە بگرە و بڕۆ. زۆر سوپاس دەکەم ڤیکتۆرین. زۆر سوپاس. سوپاستان لە کوێیە؟ هیچ کە توانام نەما. ئۆی سوپاس. نەمدەتوانی ئەم بەرمیلە لێرە بگوازمەوە. زۆر سوپاس. ئێمە ناتوانین چیتر بەرگەی ئەم گەمژەیە بگرین. کوا لە کوێیە؟ ئا؟ تکایە پێم بڵێن چی ڕوویداوە؟ من باوەڕ ناکەم. وا لە هەموو شوێنەکەش دەگەڕێم. من ئەم هەموو شیرینیە دەفرۆشم. دەبێت باش ئاگاداریان بیت. ئەگینا خۆت پارەیە دەیت. با بیگرم. وابزانم تۆ دەنکە فاسۆلیا بەکاردەهێنیت. دەیکەیتە ناو کێک ئەیوانیە؟ یەک دوو سێ. سەیری کە دووبارە ئەم گەمژەیە شیرینیە خوا. بەڵێ. ئایا شیرینی لە چیاکاندا دابەش ئەکەن؟ بەڵێ وایە، لەوانەیە لای ڤیکتۆری دەست کەوتبێ. وەستە سبستیان، پێ بڵێ باشە بۆ ناچیت بۆ قوتابخانە ها؟ ئەو زۆر ئەترسێ چونکە لە ماڵ بە گۆپاڵ لێیەدەن. بەهێشتا ڕاست نییە تەنها بە گۆچان خواردن نەبێ بەڕاستی گەمژەیە. لەبەرئەوەیە تۆ ناچیت بۆ قوتابخانە چونکە تۆ دایک و باوکت نییە. ترسناک. هەی کوڕی بێ دایک و باوک. ها ئەوە تۆ چی ئەڵێی هەی شێتە ها ها بەسە بەسە تۆ شەڕت ئەوێت بەسە بەرم پێ بەسە واز لێ بەسە بەسە واز لێ بینە دەی لێیدا لێدە لێیدا ئای باوکە لێدە لێدە ئادەی بۆ دوای کۆم بیگرن. ئێوە لێرەوە بڕۆن. زۆر باشە با بڕۆین. بوەستە بوەستە بوەستە. بۆ کوێ چوو؟ بوەستە بوەستە ئەدەم لە بوەستە. ئەوە چییە؟ ئەو دەرنەماوە. هەی! بەڕاستی ئەو زۆر خێرایە دەی وەرە. دەی بە خێراتر ڕاکەن. سپاستیان دیسان بەبێ پرس ئەوە مافی تۆ نییە کە بێتە ژوورەوە گەر جارێکی تر وا بکەی هەرگیز ناڵم بێتە ژوورەوە داوای لێبوردن بکە. من داوای لێبوردن ناکەم. گەر جارێکی تر وا بکەی وەڵا هەرگیز ناڵم بێتە ژوورەوە. دوای کەوە بۆ سەرەوە خێراکە دەی خێراکە. تۆ هەرگیز ناتوانی لەم شوێنە بەرزە لە دەستمان ڕابکەی. هاوڕێیان بینیتان کە چەند گەمژەیە؟ ها؟ ئەی لە دەسەڵاتی تۆ خوایە گیان. کورە بەسەتی وەڵا بە پۆلیس ئەڵێم. زۆر باشە. ئەو زۆر خێرایە دە ئێوەش خێرا بکەن با دەربازی نەبێت. بیگرە. ها سێبەستیان سێبەستیان بۆ کوێ ڕۆی ها؟ ئەی نا ئەنجلینا ئەوە تۆ چیت بەسەر هاتووە تۆ زۆر شڵەژاوی. ئەو لێرەیە ئەو لێرەیە لێرەیە. ئەوە دیسان سیبەستیانتان بێزار کردووە چەند جار وتم کە وازی لێ بێنن لەم کارەدا پەشیمانتان دەکەمەوە گەر جارێکی تر وا بکەن تێگەیشتن هەی شێتەینە تۆ بۆچ پێکەنی سیبەستیانە من خۆزگەم ئەخواست کەوا دکتۆر ئێمەی ببینیایە. بەسە قسەی زیاد مەکە دیارە کارێکی خراپت کردووە بۆیە وا دوات کەوتوون باسی ئەم دکتۆرەش مەکە. من زۆر دڵخۆشم ئەنجلینا. پێم وتی ئەم دکتۆرە لای من گرینگ نییە گەر ئازاریان بە تو بگەیاندبایە ئەو کات چیم دەکرد پێم وتی گاڵتەیان پێ نەکەی گەر گاڵتەشیان پێ کردی. باشە بۆچی بێزار مەکەن بە بەردەوامی هەر لەبەرئەوەی دایکم نییە؟ تۆ چۆن دایکت نییە تۆ دایکت هەیە. کوا من بۆچی نابینیوە؟ ئەوەتا لێرەیە. ئەی من بەخێوم نەکردی و گرنگیم بە تۆ نەداوە؟ ئەی ئەوە نییە من نانت پێدەم و شەوانەش ئەتخەوێنم؟ شتێک هەیە تاوەکو ئێستا بە کەسم نەوتووە، تۆ شەوانە خۆت پیس دەکرد بێ ئەوەی بزانی من پاکتم ئەکردەوە. ئێستا تێگەیشتی؟ من دایکتم، ئەتوانم لێت بدەم، ئەتوانم سەرت پانکەمەوە. باشە پێم بڵێ سێبستیان چ هەڵەیەکی کردووە؟ تۆ نازانی سێبستیان تا ئێستاش مناڵە؟ تۆ خۆت تێ هەڵمەقورتێنە. ها سیبەستیان بۆ کوێ ئەڕۆی؟ من پێش تۆ ئەگەڕێمەوە بۆ ماڵ. هێ سیبەستیان پێت دەڵێم زوو بگەڕێرەوە ماڵەوە نەچی بۆ هیچ شوێنێک. ئایا تۆ ئەمەت بینی؟ بەڵێ بە جوانی بینیم. ئەمساڵ ڕاوێکی زۆر دەکەین دڵنیامەوە. ئەها سەیر کە باڵندەیەکی تر. بوەستە ئەم باڵندەیە بۆ منە. ئەمە چییە؟ لێرە دوورکەوە لێرە دوورکەوە دەی لێرە بڕۆ نا تەقەی لێ مەکە نا دوورکەوە لێرە ئێمە هیچ لێ ناکەین تەنیا دوورکەوە دوورکەوە دەی ئەی تۆ باشی؟ مردم بۆ ئەم سەگەیە هەر ئەبێ بیکوژم لە دەستم دەرناچێ. چی؟ سەگ؟ بەڵێ گەورەم سەیرکە سەیری ئەمە بکە گەورەم ئەو پەلاماری منیشی دا کەچی من هیچ شتێکم لێی نەکرد واروا بە هیچ شێوەیەک هەوڵی تەقەکردنیشم نەدا کەچی ئەو پەلاماری منی دا. شێوەی ئەم سەگە چۆنە؟ گەورەم، سەگێکی سپی زۆر گەورە بوو، ئەو پەلاماری ئێمەی دا، خەرێک بوو ئێمە بخواتن، بەڵێ گەورەم. ئەو گەیشتە ئێرە، پێویستە بە خەڵکەکە بڵێین تاوەکو ئاگاداری خۆیان بن. بەڵێ پێویستە وا بکەین. کۆببنەوە ئەی خەڵکینە، ئەفسەری پۆلیس قسە بۆ ئێوە ئەکا لەبارەی بابەتێکی گرینگ. گوێ بگرن ئەی خەڵکینە، ئەمڕۆ سەگێکی دڕندە بینراوە لە چیاکانی گراند پاڵ، سەگێکی سپی زۆر گەورەیە کە ئەمڕۆ ئازاری دوو ڕاوچی داوە و هەروەها پەلاماری کەسانی تریشی داوە و زیانی پێگەیاندوونە کە لە زۆربەی دێیەکان بەدەر کەوتووە کە پێویست ئەکا لەناوی ببەین. پوچی ئەو هاتی بە خێراتنی من بکەی فەرموو ئەمە بگرە هەر بەیەکەوە ئەبین. سێبەستیان سێبەستیان ها ئەمە دکتۆر کیۆنە. ئەم کاتەت باش سێبستیان من بە دوای پوجی دەهاتم بەڵام تۆم دۆزیەوە. ها تۆ چاوت بە باپیرە سیزار و ئەنجلینا لە لای کەوت؟ بەڕێز دۆرمۆن بووم ئەو ئێستا زۆر باش بووە ئۆ ئەی خودایە دووبارە تۆ بەسەردار کەوتیەوە؟ ئا نا نا من زۆر باشم. من دکتۆرم تۆ ئەوە بکە کە پێت دەڵێم. ئا هێواش بە. بەیانیش برینەکە باشتر دەبێ. ها؟ سێبەستیان کاتی ئەوە نییە کە بچیت بۆ قوتابخانە؟ وازم لێ بێنە لەبارەی ئەم بابەتە من ئێستا کە ژمارەکان ئەزانم باپیرە سیزار ئەمەی فێر کردووم یەک دوو سێ چوار پێنج بەڵام زانیاری زیاتر فێر دەبی لە قوتابخانە باپیرە سیزار ئەوەی پێ نەوتی؟ ئەزانم کاتێک هەورێکی ڕەش ئەبینم لەسەر چیاکان ئەوە بە دڵنیاییەوە دیارە کەوا باران ئەبارێ. خەڵکی شار و لادێکان هەموو زانیاری فێر بوونە لە قوتابخانە دنیایەکی زۆر گەورەیە منیش هەر لەوێ فێر بووم و هەروەها گرنگی قوتابخانە لەوەدایە کە هاوڕێی زیاتر پەیدا دەکەی سێبەستیان کاتی ئەوەیە کە بچیت بۆ قوتابخانە. ڕۆژێک دێ من بیری لێ دەکەمەوە هم بۆچی وەرە ئێرە خوات لەگەڵ بێت دکتۆر بۆستە سێبەستیان خوات لەگەڵ خوات لەگەڵ. بێدەنگ بە پوچی بێدەنگ بە. سەگێکی جوانە بوەستە. بەڕاستی سەگێکی زۆر جوانە. ئەوە تۆی سبەستیان؟ بەڵێ. لە کۆتاییدا بەیەکەوە دەچین بۆ ڕاوکردن. ئەمە چی ڕوویداوە؟ تۆ هیچ پێناچی باش بی کوڕەکەم. نا نا هیچ نییە. ڕاستی بڵێ دیسان لەگە منداڵانی لادێ شەڕت کردووە؟ باپیرە خواردنەکە ئامادەیە؟ سبستیان بڕۆ دەستەکانت بشۆ. باشە. لەوانەیە ئێستا سەگەکە خۆی شاردبێتەوە. هێی سەبەستیان سبەستیان سڵاوت لێبێ تۆ گەڕایتەوە سبەستیان ئادەی با بچین بۆ ژوورەوە فەرموو سڵاوی خواتان لێبێ سڵاوی خوا لە تۆش تۆ لە کاتی خۆیدا گەیشتی فەرموو بەشدار بە لە خواردنەکەمان خواردنەکەی ئەمڕۆ جیاوازە بۆنێکی یەکجار خۆشە. ئایا ئاگاداری ئەم هەواڵەن کە ئەفسەری پۆلیس ڕایگەیاند؟ چی بووە؟ ئایا شتێکی نوێ ڕوویداوە؟ گوایە سەگێکی سپی دڕندە لە چیاکانی گرانسپاو بەدەرکەوتووە. بەڵێ، گوێم لێ بووە، ئەڵێن سەگێکی گەورەی سپی زۆر ئازایە. گوایە جۆری ئەم سەگەش سەگی چیاییە باپیرە. سەگی چیایی؟ سەگی چیایی هیچ کەس ئازار نادا کوڕەکەم. ئەمڕۆ ئەفسەری پۆلیس وتی ئەم سەگە ئەکوژم، فەرموو. زۆر سوپاس. لەوانەیە خاوەنی سەگەکە زۆر خراپ بووبێ و هەروەها زۆری برسی بێ. خۆزگە ئەویش بهاتا بۆ ئێرە تاوەکو نانی لەگەڵ ئێمەدا بخواردبایە. ئەی بۆچوونی ئێوە چییە؟ لەوانەیە چاوەڕێی پاشماوەی خواردن بکات لە شەودا. هیچ خەم مەخۆ کوڕەکەم، هیچ خەم مەخۆ. بێدەنگ بە پوچی، بێدەنگ بە. ها دیار نەما ئەو بۆ کوێ چوو؟ سێبەستیان سێبەستیان تۆ لە کوێی سێبەستیان دیسان نانت نەخوارد خۆ ئەگەڕێیتەوە ئەبێ سزات بدەم دیسانە و ڕۆیشت ئێمە چی بکەین لەگەڵ ئەو سەگە سپیە بەلاماری سیبەستیان بدات ها پێویست بە خەم خواردن ناکا من ئەچم بە دوایدا ئاگداری خۆت بە بەڕاستی ئەو سەگێکی زۆر خێرایە. لێنەگەڕێن دەربازی بێ لە دەست. ئەمە زۆر خراپە. ئەو خۆیەتی. چاوەڕێکە چاوەڕێکە چاوەڕێکە. هێی لێرەوە لێرەوە بە دوای بکەوە ئەوانت گرێن. خێرا کە دێی. وابزانم لێرەوە ڕۆیشت دەی با بڕۆین. لێرەوە لێرەوە. وای خێراکە دەی خێراکە خێراکە دەی بڕۆ ژوورەوە خێراکە دەی ئەمانەت کرێ خێراکە دەی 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 زوو خێراکە دەی ها خێراکە دەی خێراکە بەجێمت کرد دەی سبستیان باشە تۆ چی ئەکەی لەم شوێنە؟ بوونی تۆ لێرە مەترسیدارە. ئایا سەگە دڕندەکەت بینیوە؟ ئەو سەگەی کە پەلاماری خەڵکی داوە. سبستیان تۆ هیچ نەگۆڕاوی، سەگە سپیەکە لێرەیە. بوونی تۆ لێرە مەترسیە، خێرا بڕۆ بۆ ماڵەوە. ئەو لێرە نییە گەورەم، من لە هەموو شوێنێک بەدوایدا گەڕام. سەگە سپیەکە ئەڵێی لێرەوە تێپەڕی. ئایا تۆ بینیوتە؟ بەڵێ. زۆر باشە، دەی با بڕۆین. ها تکایە مەترسە تکایە مەترسە. ئەوان ڕۆیشتن تۆش وەرە دەرەوە تۆ زۆر مادووی و زۆریش برسیتە فەرموو ئەمە نان و پەنیرە فەرموو دەی بیخۆ ها بۆچی لەسەر خۆ بە ها ئا وەرە ڕامەکە بۆ کوێ چوو؟ ئای کە چەندە جوانی! بێل نای تۆ نێم بێل بێل تکایە با ببین بە هاوڕێ. لێرەدا سەبستیان چاوی دەکەوێت بە سەگێک کە زۆر هۆگری دەبێت. بابزانین ئەم سەگە چۆن دەبێت بە هاوڕێ لەگەڵ ئەوەی خەڵکی گوندەکە پێیان وابوو ئەم سەگە دڕندەیە.